تەماشاوانی لە عزیز وەخت بەخێر. خەوەری لە ئیمڕۆ لە ئستودیۆ تیشک وەگەر هاوکاری لەم پیشکەشتان کرد. دەستپێک سەرخەتە خەوەرەکان. دەورەی 250 سەرەتایی پیشمەرگەی کوردستان کوتاهی وە پیدریا. و فروکەی بیفروکەوانە ئینتهاری هیرش کریا سەر فروکەخانەی نیودەوڵەتی هەولیر. لە سنە 495 هاوڵاتی کورد وەشوونە دەستوەسەرکردنیان نادیارە. و بوونەی 22 پووشپەڕ چالاکی تەبلیغاتی وەڕێوچی. دریژەی خەوەرەکان دەورەی 250 سەرەتایی پیشمەرگە کوتاهی وە پیدریا. کوتاهی دەورەی 250 لە ڕیکەفتە 15 پووشپەڕ لە مەراسمێک تایبەتی لە فیرگەی فەرماندەیی حیزب پیشمەرگەی کوردستان وەڕێوچی. ئی دەورە کە لە دوێتەی لە شوڕشگەر پیکاتووی تایبەتی تر وەی مەراسم بەبەخشوی. لێی دەورە دوێتەی لە دەنگێک بەرزتر و وەگرتر توان لە ڕیزەی لە حیزب پیشمەرگەی کوردستان ئەرە ڕەسین و مافەکانیان تیکوشان بکەن. هاوکارم ڕەحمان سەلیمی لەیبارە راپۆرتێک پیشکەشتان کرد. ئەمان نمایشی هێز و وزەی ئازادبووی کچانی ڕۆژهەڵاتی کوردستانە. ڕێوەڕسمی تایبەتی کۆتایی هاتنی دەورەی 250 سەرەتایی پێشمەرگە کە هەموو بەشداربووانی کچن. ئەمانە زیاتر لە دوو مانگە خولی فێرکاری دەبینن. ڕاهێنانی جەستەیی، سەربازی و هزری. لێرە بەشێک لەو شتانەی فێری بوون نمایش دەدەنەوە. زۆر هەست بە شانازی دەکەم کە لە حیزبی دیموکراتی کوردستانی ئێراندا دەورەم دیوە و ئێستا دەورەم تەواو بووە. لەم دەورەیەدا وانەی نەتەوەیی بەرگری لە مافەکانی مرۆڤ لێرەدا بەڕاستی ڕەچاو دەگیردرێ و ئەمن لێرەدا ئەوە فێر بووم و شتێکی هەرە تایبەت و گرنگ کە لێرەدا پێویستە ئاماژەی پێ بکرێت مافی یەکسانی ژن کە باشترە بڵێم منی هەست بزوێنتر کردووە لەم ڕێگایە و زۆر بە شانازیەوە کە ئەرکی نیشتمانپەروەری مواستو کردووە. باوەڕمەندی بە مافی یەکسان لە نێوان ژنان و پیاوان یەکێک لە بنەما هزریە سەرەکیەکانی حیزبی دیموکراتە. تەنانەت بۆ گەشەی زیاتری ژنان لە ڕیزەکانی خۆیدا بواری زیاتریشی بۆ ڕەخساندوون. ئێستا ژنان و کچان بە دەنگێکی بەگورتر دەیان هەوێت لەو سەنگەرەدا داوای مافەکانیان بکەن. هەم مافە نەتەوەیەکان و هەمیش مافەکانیان وەک ژنێک. وەکو کچێک هەستم بە زوڵم و زۆرێکی زۆر کردو و بە تایبەت یەک لە بواری وەی کە کچم دوو هەمیش ئەوەی کە کوردم دەوڵەتی جمهوری ئیسلامی زۆری چەوساندینەوە کەسبوون مان کە هەر بۆ خۆی نوعی کێشەیە لە ناو وڵاتەکەماندا بەهۆی ئەوەی کە کچین لە زۆر ماف بێبەری بووینا و دوو هەمەی ئەوەی کە کوردین و لە زۆر مافان بێبەریان کردین. ئێمە ناتوانین بە ئازادی ئاڵای خۆمان هەڵبدەین یا وەکو بە زمانی دایکی خۆمان قسە بکەین. کولتور و جل و بەرگە کەشمان تەنانە ناتوانین لەبەر کەین. بەو هۆیە بوو هاتم بۆ ناو ڕێزەکانی شۆڕشەوە. بەشداری ژنان لە بوارە سیاسی، کۆمەڵایەتی و ئابوریەکاندا زیاتر گەشەی کردووە. ئەمەش نیشانەی وشیارتربوونەوەی ژنان بە مافەکانیان نیشان دەدات. هەر بۆ ئێشە بەشداری ژنان لە سەنگەری پێشمەرگەشدا بەرچاوتر بووەتەوە. سەنگەرێک کە ژنان و کچانی کورد بە بڕشتر و کاریگەرتر هەوڵ بۆ بەدیهێنانی مافەکانیان بدەن. ئەمە دوو نیشانە. نیشانە ئێوە ئاستی زانیاری خوشکان لە نێو ڕۆژهەڵاتی کوردستان لەسەرەوەیە و زیادی کردووە و ئاستی ڕۆشنبیریان لەسەرەوەیە و هەروەها ئەو زەخت و زۆرەی کە جمهوری ئیسلامی بۆ خوشکەکانی ئەو ژنانەی بەسەر دێنێتە سەر ئەو ژنانە و هەروەها ئەوانیش تەحەملی ناکەن و بۆ ئاستە گەیشتوون و هەروەها منیش دڵخۆشم بەوەی کە بۆ ئاستە گەیشتووە کە ئەمڕۆ کە دەورەیەکی تایبەت بە ژنان بکرێتەوە و پێشمەرگەکانمان لە دەورەیەکی تایبەتی ژناندا
دوره تواو کنو امرو کرتلی پیروزی پیشمرگایتی لبرکن او رگا پیروزا حلب جیره. خولی 250 خولی کی سمبولیکا. حزبی دموکرات هزاران کسی لم دورانه دا بگوتاری نتوی پرورده کردوا. جنانیج لزوریان دا بجدار بونو استاش بجداریان زیاتر پره گرتوا. کاوه بهرامی برپرسی دازگای فرماندهی هیزی پیشمرگی کردستان لسر تایبدمندی او دوره دالت. یعنی لدوره صد و صد و پنجاه دو صد ایسد و صد و پنجاه همین دوره رو رسمی که تایبتی من با کتای او قناغانه گرتوه. هر پنجاه دوره من با قناغه اگدانه ما دوره دا همو دوره که بجدار بوان کچ بون. بەشداری کچان وەک دەورەیەکی تایبەت لە وەختی ئەمن لەبیرم بێتە ئیستا یەکەمین جارە هەم لە حزب دموکراتی کوردستانی ئێران و هەم لە ڕاستەی شۆڕشدا کە کچان بە تەواوی بەشداری دەورە بن. ئەوە دەگەیەنێت کە وەزعیەتی ڕژیم لە ناوخۆی ئێران و کوردستاندا وەزعێکی ناسەخامگیرە. جنان به حزب پرسایتی زیاتر دین ریزی خباتوا قناقی فرگو پروردی سرطایی ام پولکسانا لیره کتای پیاد اوان لیره و جیان کنوی دست پیدا کن و تا قناقی باور بخوابون هولو خبات با امانزو ویستکانیان با داد پروری و کمالگای اکی یکسان رحمان سلیمی تیشک تیوی و بونه 22 پوشپەڕ چالاکی تبلیغی و ریوچی ریکفته 15 پوشپەڕ لەلایەن ئەندامەیل و لایەنگەرەی لە حزبە و لە شارەکان شنۆ و پیرانشار و بوونەی 22 پوشپەڕ ساڵڕۆژی ترۆرکردنی دکتۆر عەبدوڕەحمان قاسملوو دەبیرۆکل ئەو وەختە حزب دموکراتی کوردستان ئیران چالاکی تەبلیغی وەڕیەوچی لایەنگەرەی لە حزب و وڵاوەکردنی پۆستەر و وینەی دکتۆر قاسملوو لە شارە پیرانشار و لە شوونەکان گەلووی سەرچاوەی کانی ڕەش و هەریژرە لە نزیکە ئاوایی لکبن و بونه 22 پوشپەڕ سال روژه ترور کردن دکتر قاسملو چالاکی تبلیغی و ریو بردن. للایکتر و لمحله مام تمر شنو و نوسین شعار بجی دکتر قاسملو و قاسملو لربازی زندوه چالاکی تبلیغاتی و ریو بردن. دکتر عبدالرحمن قاسملو ریکفت 22 پوشپەڕ 1368 خواری للایان تروریستگان رژیم اسلامی ایران لشارویان پایتخت ولات اتریش لسر میز گفتگو شهید کریا. مراسم کردنوی پارک منالی لأستیره لجشنگان و ریوچی. لمراسمی و شکو پارک منالی لأستیره لکمپ جشنگان و بشتاری نماینده لسازمانه لأیویسی انترنشنال و جمارگ لاندامه لرابری حزب دموکرات و بنمالگان ای کمپ کریاوا. ایواری روژی سێشەممە ڕێکەوتی پازلی پووشپەڕ لاڕێ ڕەسمێکدا. باخچەی منداڵانی ئەستێرە لە کەمپی جێژنیکانی حزبی دموکرات بە بەشداری نوێنەرانی ڕێکخراوی ئیڤیسی ئینتەرنەشنال و ژمارەیەك لە ئەندامانی ڕێبەری حزبی دموکرات و هەروەها بنەماڵەکانی ئەو کەمپە بۆ منداڵان کرایەوە. لەو ڕێ ڕەسمەدا سەرەتا مامۆستا عەلی ئاسریس بەرپرسی بەشی کۆمەڵایەتی لە جێژنیکان چەند وتەیەکی سەبارەت بەو پرۆژەیە پێشکەش کرد. ناوبراو ڕێزی لە هەوڵ و تێکۆشانی بنەماڵەکانی ئەو کەمپە و بەرپرسانی ڕێکخراوی ئیڤیسی ئینتەرنەشنال گرت. دواتر بەڕێز ساشا بەرپرسی ڕێکخراوی ئیڤیسی ئینتەرنەشنال چەند وتەیەکی پێشکەش کرد و لە قسەکانیدا ئاماژەی بەوە کرد ئەوان خۆشحاڵن کە دەبینن لەو کەمپەدا بە هاوکاری یەکتر توانیویانە پارکێکی منداڵان دروست بکەن و خزمەت بە منداڵەکان وەک داهاتووی کۆمەڵگا بکەن. ناوبراوتی پیرۆزبایی لە هەموو منداڵان و بنەماڵەکانی ئەو کەمپە دەکەم و ئێمە وەک ئەرکێک بەرامبەر بە منداڵان ئەم کارەمان ئەنجامداوە بۆ ئەوەی کە ژیانی خۆشیان بۆ دابین بکەین. لەو ڕێڕەسمەدا لەلایەن بەڕێز ساشا و مامۆستا عەلی ئاسریس پەردە لەسەر تابلۆی ئەو باخچەیە لادرا. لە بڕگەیەکی دیکەی ئەو ڕێڕەسمەدا مامۆستا عەلی ئاسریس بەرپرسی بەشی کۆمەڵایەتی لە جێژنیکان بە نوێنەرایەتی دەستەی بەڕێوەبەری کاری حیزب لە جێژنیکان لەوحێکی ڕێزلێنانی پێشکەش بە نوێنەری ڕێکخراوی ئیڤیسی ئینتەرنەشنال کرد. دواتر باخچەی منداڵان لەلایەن مامۆستا عەلی ئاسریس و بەڕێز ساشا کرایەوە.
جمارک لە چالاکی لە یارسان کە عرب پشتیوانی لە کاک خیرالله حقجویان دەست داینە مانگردن کوتایی و مانگردنەکەی خۆیان دان. ریکەفتە 15 پووشپەڕ جمارک لە چالاکی لە یارسان کە عرب پشتیوانی لە کاک خیرالله حقجویان ئەندام مەجمەی مەشورەتی یارسان دەست داینە مانگردن و مانگردنەکەی خۆیان کوتایی دان. ئی چالاکی لە یارسانە ئیعلام کردین و بان ئەوە کە گرەوەیەکەی لە لای دادستانی شارستانە قەبول کریای و کارەی لە قانونی ئەنجام دریاست لەوەسەکە ئیمڕۆ چوارشەممە خیرالله حقجویان ئازاد بوو و بادەناو بنەماڵە و هاوڕیەکانی لێرە وەبان ئەوە کە سپاس و دەستخۆشی کەیم لەو کەسەی لە کە دووست و هاوڕی ئیمە و بنەماڵەی ڕیزدارە حقجویان بینە کوتایی و مانگردنەکەمان تێریم و هەرژرە لەو دووسەی لە کە پێویست وی هەرەکەتە بینە خوازیاریم کوتایی و مانگردنەکەیان بیەن ڕیکەفتە 13 پووشپەڕ سیاوەشە حەیاتی ئەمینە عەباسی داریوشە هەیدەری شاڕوخ سائمیان پەیام ڕزایی و نەوشاد تاهری کە لە چالاکەی لە مەدەنی یارسانن عرب پشتیوانی کردن لە خیرالله حقجویان ئەندام مەجمەی مەشورەتی چالاکەی لە مەدەنی یارسان دەست داینە مانگردن شەوەکی ڕۆژە دووشەممە 7 پووشپەڕ خیرالله حقجویان ئەندام مەجمەی مەشورەتی یارسان کەڵەپچە کریای و کل کریای عرب زندانە دیزڵاوای کرماشان ناوبریا لەلایەن دادستانی شارستانی کرماشان چڕیای و وەشون تەمامبین بازجوویەکەی و تۆمەتە بێحورمەتی کردن و وەرپرسێل و پیرۆزیەکانە حکومەتەکەی ئیران و قەبول نەکردنە خیرالله حقجویان و خاترە گرەوی 500 ملیۆن تمەنی ئەرا ئازادکردنە وەختی و هەر ئیجرە قەبول نەکردنە تۆمەتەکانی کە وەپیدانە کلکریارا زندانە دیزڵاوای کرماشان ئی ئەندامە مەجمەی مەشورەتی چالاکەی لە مەدەنی یارسان هەر لە ئەوەڵە دەستوەسەرکردنەکەیە و دەست دایە مانگردن کە تا ئیسەیشە وەردەوامە و پێی خەوەری کە وە تیشک تیڤی ڕەسیا ڕیکەفتە 12 پووشپەڕ خەڵکە مەحەلەی بەری پادگان لە مەریوان و خاترە گیچەلە نەوینە ئاو خواردن لە ناو سازمانە ئیدارەی ئاو مەریوان گردبینەوەی ناڕەزایەتی نیشاندان ڕۆژی شەمە ڕێکەوتی 12 پووشپەڕ خەڵکی گەڕەکی بەری پادگان لە مەریوان بە نیسبەت کێشەی نەبوونی ئاوی خواردنەوە لە نێو فەرمانگەی ئیدارەی ئاوی مەریوان کۆبوونەتەوە و ناڕەزایەتیان دەربڕیوە کێشەی کەم ئاوی و نەبوونی ئاوی پێویست لە ئێراندا هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر ژیانی هاوڵاتیان ئەوەش لە کاتێکدایەکە ڕێژەی کەڵک وەرگرتن لە ئاو لە وڵاتەدا زۆر زیاتر لە ستانداردی جیهانیە دۆخی کەم ئاوی لە ئێراندا هێڵی قەیرانی تێپەڕ کردووە و بەرپرسانی ڕژیم باس لەوە دەکەن کە هەتا چەند ساڵی دیکە ئێران دەبێتە کەویرێکی ڕووت و وشک لە هەنووکەدا زۆربەی شار و گوندەکانی ئێران بەدەست بێ ئاویەوە دەناڵێنن یان بەرەو شارەکانی دیکەی ئێران کۆچ دەکەن ڕژیم لە ئاوایی شیان نائەمنیێرە خەڵك دروست کردیە و پێیخەوەری کە ڕەسیسە تیشک تیڤی ماوەی گەسەپای پاسداران ڕژیم و ویانە کە پەیاکردنە جەنازەی کۆشیەکانە سەردەمی شەڕە 8 ساڵەی ناوبەینە ئیران و عێراق کەشوکوێکانە ئاوایی شیان گەردن مەردەمی ئی ناوچە باس لەوە کەن کە سپا هاشوون پەیاکردنە ئاسەوارە میژوویەکان و وەی ویانە کە زەویەکان هەڵکەنت و قسەی خەڵکی ئی ئاواییە هیچ جەنازەیەك لە کوشیەکانە سپا لەی ئاواییەو نیە و یە تەنیا ویانەکی کە ئەرا تاڵانکردنە ئاسەوارە میژوویەکانە ئی ناوچە لەی کارە چەند جاسووسە خەڵکە ئاوایی شیانیش هاوکارییان کەن کە ناوەکانیان لەلایەن تیشک تیڤیە و پاریز ڕاست لە سنە 495 هاوڵاتی کورد وەشون دەستوەسەرکردنەکەیان نادیارە لە 495 هاوڵاتی کورد و ناوەی لە کاوە منبەری شیرکو منبەری پەیام منبەری سەریاد منبەری و میکایل منبەری هیچ زانیاری لە وەردەست نیە لە 495 هاوڵاتی کورد بە ناوەکانی کاوە منبەری شیرکو منبەری پەیام منبەری سەریاد منبەری و میکایل منبەری زانیاریەکی ورد لە بەردەستان نیە سەرەڕای بەدواداچوونەکانی بنەماڵی ئەو پێنج هاوڵاتیە هێزە ئەمنیەتەکان لە دانی هەر جۆرە وەڵامێکی ڕوون لە مەڕ چارەنووسی ناوبراون خۆ دەبیێرن و هەروەها هەتا ئێستا لەگەڵ ئازادی کاتی ئەو پێنج هاوڵاتیە ڕەزایەتمەندیان دەرنەبڕیوە ئەو پێنج هاوڵاتیە لە ماوەی دەستبەسەرکرانیاندا لا دەست پێڕاگەیشتن بە پارێزەر و چاوپێکەوتن لەگەڵ بنەماڵەکانیان بێبەری کراون و تەنیا چەند جار پەیوەندیەکی کوردی تەلەفۆنیان لەگەڵ بنەماڵەکەیان هەبووە ئەو پێنج هاوڵاتیە لە گرتنگەی ئیدارەی ئیتلاعاتی سنە لەژێر لێکۆڵینەوەدان ڕۆژی پێنجشەمە نۆی بانەمەڕ کاوە منبەری و شێرکۆ منبەری لەلایەن هێزە ئەمنیەتەکانەوە دەستبەسەرکران و پاشان ڕۆژی شەمە 11 بانەمەڕ پەیام منبەری و سەریاد منبەری
للاین هزا امنیتی کانوه دست بسر کران. هروها روژی سشمه 25 جوزردان، میکایل منبری للاین هزا امنیتی کانوه دست بسر کرا. او پنج هاولاتی خلکی گوندی نیر سر بسننو، دست بسر کرانیان ببی بلگی یاسای روی داوا. حتا ایسا لحوکاری دست بسر کرانو تومتی و پالدرو دیجی او پنج هاولاتی زانیار یکی ورد لبردستانیه. لساین قلا هاولاتی کرد للاین هیز امنیتی گانو کلب چکریا. ریکفته یک شمه 13 پوشپر هاولاتی کرد و نو امید ولیزاده کرد شریف خلک آوائی حسنلو و نشتجی ساین قلا للاین هیز امنیتی گانو کلب چکریا. هیز امنیتی گان ای هاولاتی و بی بلگه قانونی دست و سر کردینو نو برا عرب بازجوی و رو یکی گل زندان امنیتی گان لعرومیه کل کردین که تایسا و دیاچین بنماله ای هاولاتی را آگا داربین لچار نوس نو برا بی نتیجه منیه. امید ولی زاده دانچوی رشته الهیاتا که تا وقت بلاوبین ای خوره لمدو دست و سر کردن و تومتی که و پال ای هاولاتی اخریاز هیچ زانیاریگ لوردست نیه. و فروکه بی فروکوان انتحاری هیرش کریاز سر فروکخانه نیو دولتی هولیر. ای هیرش هیچ خساره گیانی نیاشتیه. ولام گروه چکدارگان سرور رژیم ایران تایس چندین جار هیرش کرنس سر فروکخانه هولیر. روژا سی شمی شش تیر مهد دمجمیرن شویده بریا بالافرک بی پیلوت کو بوم رشگری بویه ایرش لسر بالافرخانه نفنتوی یا هولیری حاده کرن کو پیکا راگهندن این هریما کردستانه تخصارک جانی تونه بویه و خصارک کم آمادیه بویه. پیکا گوتنا راگهندن این هریما کردستانه اف ایرشا بالافرا بی پیلوت لینیزیک بنکیه که لشگری کو هیزن هف پیمانان تی ددمینن حاتیه کرن و دزگیهن اولهی هریما کردستانه حتا نهات داخویانیک لدرحق بکریوی ایرشی بلاف نکریه. بالافرخانه هولیری وکریه و وگوهاسترین اسمانی دوی بالافرخانه ده بردوامن. بری سروک گروپا تروریستی سیدل شهد دا که گروپا که گریده رژیم ایرانیه جعالی آمریکایی و لسر سنور هاتبونه کشتن و ملیشنوی گروپه گفل آمریکایی خواربون که ده هر جه که ده بکارن دی ایرشی لسر هزن آمریکایی بکن و رنگهی آوی هندیه ای که اف ایرش کاریوان ملیشان به. بکشتنا لشکرین آمریکای رژیم ایرانی ترس لطلهلدان آمریکای هیه که برپرسین آمریکای دوی در حقیده هشدارین مجد دانه ایرانی. لپاریزگای سیستان و بلوچستان روش کرونا نالبارو خریک کارسات ولی کفدو. سر ری ای قیران امکانات پزشکیش لپاریزگا نیه. ویروسا کرونای در ایرانی ده بلزگینی بلافده به تایبت در پاریزگا سیستان و بلوچستانی ده توجبون به ویروسا نویا کرونای پیج برابر زیده تر بویه. بردف او بریوبری پیوندین گشتی زانینگاه زانستن پزیشکی و خزمتکارین درمانی و تندرستی زاهدانه محمد عباسی لروژ سی شمیه ششی تیر مهی گوتیه ریجه پیکتین کرونای ده هر دو منجن بریده ده نهبرا 300 هیا 400 کسان بو. لی دوی منجانو ده گهشتی به 1500 کسان، اف ریجه جی پینج برابری ریجه بریه. لگوری گوتنا عباسی پرزگری که کمبونا تختین رازاندن نخوشان ده نخوشخانه آنده هیه. هروسا بناف نونر زابل مجلس رژیمی محمد سگزی روشا کرونای ده سیستان و بلوچستانه ده بکریز بناف گیر و گوت تفی کمبونا درمانان خلکیوی پاریزگیهی به صدما هجاریه شیانا کرینا ماسکانجی تونینن. لگوری آمارین زانینگه زانستن پزیشکی زاهدانی لروژا سی شمی بلافگریه تفی زیده بونا زیده تر جه 510 پیکتی نو به ویروسا کرونای هشمارا پیکتی کرونای دوی پاریزگهی ده گهشتی به 63523 کسان. لشار شوش سر و پاریزگه خوزستان و مدوی تقین لوله گاز سه نفر کشیان و چوار کسیش بریندار بینا. کار و دسیل رژیم اوشن و مدوع نشت گاز بیا. تقینا بوریا نفت و گازی لنزی باجار شوشی لپاریزگاه خوزستانی بو صدما کشتنا سه کسان و چوار کس جی بوی صدمه به دجواری بریندار بون. بیکا گوتن این فرماندار باجار شوشی ادنان خزی روژا سه شمی پازده مها پوشپەڕی
هیلا بوریا و گوهسنا نفت و گازی لنابرا گندین بیت اجم و مس الزمدی این سر به باجار شوشی تقیایه و به سدماوی تقینی سی کساتن کشتن و چار کز جی بریندار بونه. بشتی وی تقینی وزیر نفت رژیم ایرانی بیجن زنگنه دخواج برپرسی گشتی کمپانیا نفتی کرکو لیکولین لسر سدماوی بویری بکه. هر وصال نهبری ادعا کریه که اف تقین به صدما جه چونا گازه جوان بوریان بویه. تقینین بهیز دناوندین وزه و بورین و گوهسنا نفت و گازه هیا مکزیده اکو ده ایرانه ده بردام ده قومن و برپرسین رژیم حولدان اکو صدمین وان تقینان پرده پوش بکن آن هجه ده که نراز بونا وان تقینان بینن. تماشاوانه عزیز و هاوکاری هاوریلم خوریل امروز لاتیشک و پیشکشتان کردیم. ایویش توانین خوارو زانیار یگاندان و ریت پورک و ملایت یگانو ارامان کل بکن. بنشین خیر و خوشید.